بإحسان إلى يوم الدين. ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ئەوان قبل القبض و بعد القبض ئەکەین لە مەسەلەی فرۆشتنە لە خزمەت منهاجە. مامۆستا شتێ زۆر گرنگە، ئەسڵ لە شەریعەتی ئیسلامیە هەر شتێک کڕا حتا وەکو ئینسان قەبزی نەکات، تەواو وەری نەگرێ، یعنی هەر ئەوە نییە بە عەقدەکە بێتە خاوەنی، نەیەتە لای ئەم ناکاتە ئەوەی کە بتوانێت ئەو بیفرۆشێتەوە، ناتوانێت بیفرۆشێتەوە. ئەمە ئەسڵەکەیە کە عەرزتانەکەم. ئێمە مەزاهبمان هەیە، مەزهەبی ئیمامی مالیک پێی وایە ئەم مەسائلی قەبضە تەنها لە خواردەمەنیایە. ئەو فتواتان ئاگا لێ زۆر کات ئەم کێشەمان بۆ دروست ئەبێ. ئەگەر کرا مەسەلەن هەرچی ئەحکامەکانی ترە هەمووی لە شەریعەتا تیایە بوو، زۆر کێشەمان نەبوو، ئەوە هەر باشە. بە هەر حاڵ ئەڵێ تەنها مەسەی قەبزەکەی مەزهەبێکی تر هەیە. ئەگەر نا جمهوری عولەما بۆ خواردن و غەیری خواردن و حتا شتێکی زۆر بەسیتیش حتا قەبز نەکرێت نافرۆشێت. ئەو قاعدەکەی تەنها لە مەزهەبی ئیمامی مالیکە ئەو قسە هەیە، ئەویش ئەفەرمێ ئەو بابەتە تەنها مەبەستی پێ خواردەمەنیەکانە، خواردەمەنیەکان هەتا قەبزی نەکەی نایفرۆشیتەوە. بەڵام شتی تر باخە، زەویە، سیارەیەکی لە مەزهەبی ئەوانە دروست، قەبزیشی نەکەوێت بشی فرۆشی. ئێستا لاتان وازحە ئەسڵی حوکمەکە چۆنە. جمهور هەرچی شتە پێی وایە ئەبێ ئیلا ئەم شتە قەبز کرێ ئینجا مشتری وەریگرێ لە دەستی خۆیان بێ ئینجا بیفرۆشێ، ئیلا مەزهەبی ئیمام مالیک نەبێ کە ئەو مەجالی تیا کراوەتەوە. هەندێ بابەت هەیە لە ئەمڕۆیە با بڵێین تیجارەتی جیهانی زۆر گۆڕانکاری بەسەر هاتووە، ممکنە هەندێ جار بۆ هەندێ بابەت ئینسان فتوایان بۆ بدا بڵێ کاکە ئەبۆ شێوازێ بە مەرجێ دروستە. بۆ نمونە مەسەن کابرا سیارە ئەهێنێ لە سینەوە، سیارەکانی هێناوە هێشتا نەگەیشتوتە سلێمانی، پێ شەش دانیانی فرۆشتوە، قەبزی نەکردو. ئەکرێ بڵێن کاکە بە مەرجێک ئەمانە هەمووی بەیع بە شەرت بێ. وازحە؟ کابرا مواصفاتەکەی وتووە، ئەیهێنە سەیری ئەکا مواصفاتەکەی تیا نەبوو بۆ ئەیگێڕێتەوە، ئەحکامەکانی تری تیا بێتە دی ئینجا قسەکەی ڕەئیەکەی مەزهەبی مالیک ئەخوا. ئەگەرنا لەوەشە ئیلا ئەبێت تەشدید کەین لەو مەسئلە، ئەگەر تەشدید نەکەین لەو مەسئلە خەتەر و خراپەیەکی زۆر گەورە ڕوو ئەدا و جەهالەت ڕوو ئەدا و زەرەر لە خەڵکەکەوێ. بۆیە ئوسولەکەمان لەلایە کە ئوسولەکە ئەوەیە حتا وەکو شتێک وەرنەگری نابێ. بۆیە قاعدەکە ئەمەیە فەرمێ ولا يصح بيع المبيع قبل قبضه، دروست نییە ئەو شتێکەوە کڕیوتە بیفرۆشی حتا وەکو وەری ئەگری. والأصح أن بيعه للبائع كغيره. ئێستا قاعدە ئەساسیەکە دیارە. ئەی من ئەگەر ئەم شتەم کڕی لە مەلا یەحیا وتم کاکە ئەمەم پێ بفرۆشە، مامۆستا یەحیاش پێ فرۆشتم وتی بە 1000 دینار، هەر لای ئەوە لای ئەوە باشە لای من نییە، لای خۆیەتی ئەو لێم کڕیەوە، هێشتا لێم وەرنەگرتووە، ئەڵێم کورەوە عینەکەی کە پێم ئەوە کرد با بڵێن لێم کڕیت وا پێتە فرۆشمەوە، هەر عینی شتەکە وازحە هەر نابێت. بۆ چونکە هێشتا قەبزم نەکردووە، بۆ خودی خۆشی ئەیفرۆشمەوە قەبزم نەکردو نابێت، ئللا بە قەبزی کەم لێ وەرگرم و بیدەمەوە ئینجا کڕین و فرۆشتنەکە دروست، یان دروست نابێت. واتە ئەم بابەتە بە سوورەت حەل نابێ، ئەبێ بە فعل حەل بێ. ئللا ئەمە قاعدە فقهەکەی جمهورە و مەزهەبی خۆمان زۆر متەشەدیدە تیایە، ئەبێ ئللا تەسلیمی بکات و وەریگرێت و ئینجا تەسلیمی کات. طبعا ئەڵێن للبائع کە ئەگەر بە هەمان پارە و سعری خۆی نەبوو، ها ئەمە من و مەلا یەحیا کە باسم کرد، ئەگەر بە هەمان شت بێ ئەچێتە بابی ئەو ئیقالەیە کە باسم کرد. مەسەلا ممکنە کابرا پەشیمان بێتەوە بە هەمان سعر گۆڕینەوەکە ئەکەن و ئەچێتە ئەو بابە. بەس ئەگەر وەها نەبێ بوو بە فرۆشتنی دووەم بە زیاتر یا بە جۆرێ پارەی تر پێم فرۆشت، بۆ نمونە بە دینار لەوم کڕی بە دۆلار پێم دایە، هەموو ئەوان چکە فێڵی تێکەوێ دوای هەر نابێ، قبل القبض نابێ، ئللا ئەبێ وەریگرم ئینجا. وأن الإجارة والرهن والهبة كالبيع، بەکرێدان. هەتاکو قەبزی نەکەنە بۆی نیە بەهەم بیداتەوە بکرێت لەمی گرتو بەکرێت لەوێ داتەوە بەکرێ ئەگەرشی لێ نیە نە قەبزی کردو نە هیچ تەواو قەبزی کرد لەم اینجا بیدەرەوە بکرێت مەسەلەن یان مەسەن ڕەهن باشە ڕەهنی کردو هەم ئەیکا بە ڕەهنێتر ئێتە تەواو دە ئەم ڕەهنە تەسبیت کە وەریگرە مشکلەکە مەیەڵە اینجا ئیبە هەتا بەخشینیش ئەوە شتێکیان پێ بەخشی هێشتا نەگەشتە دەستی فڵان کەس بۆ تۆ نابێت ئللا وەریگرێت تەوا بەخشنەکە بەرێ ئینجا بیبەخشەرەوە یان بیفرۆشەرەوە باشە هیبەیەکم بۆ هاتووە باشە هێشتا نەگەشتە دەستم وڵاکە کە ئەیفرۆشم تۆ وەریگرە تا وەریگرە ئینجا بیفرۆشە بەرامبەرە ئەفەرمی هەموو ئەوانە وەکو بەیع وان هەمووی وەکو بەیع وایە ئەڵێ وأن وأن الاعتاق بخلافی تەنها یەک مۆزوعمان هەیە ئەویش پێشتر زۆر عەرزم کرد باسمان کردووە مەسەلەی عەبد ئازادکردنی عەبد ئاوها نییە با قبل القبضیش بێ هەر ئەتوانێ ئازادی بۆ نمونە عەبدێکی کڕیوە هێشتا وەریشی نەگرتووە ئەڵێ با ئازاد بێ ئازادە بێ دامەزرێ ئیتر ئەوی تری دانامەزرێ دیارە بۆیە ئەفەرمێ چی؟ لا یصح بەیع دانامەزرێ ئەو بەیع دروست نابێ یعنی حتا ئەگەر کڕین فرۆشتنەکەش بکەن دانەمەزرێ هیچ نییە. والثمن المعين كالمبيع پارەیەکی دیاری کراویش کە دانراوە عینەن ئاوهایە. بۆ نمونە مەسەلەن وتومە کاکە ئەم عینەکە با بڵێن هەر نمونە عینەکە بینەوە بە هەزار دیناری با بڵێن تەبە ئەم هەزار دینار عێراقی ئێستا ناتوانم بڵێم وەڵا کاکە هەزار دینارم لای فڵان کەس هێشتا وەرم نەگرتووە باشە شتێ تری پێ بکڕم یعنی بابەتەکە هەر شتەکە نییە بابەتە پارەکەشە پارەکە قەبزکە ئەویش ئەو قەبزکە بێتە خاوەنی ئینجا جوڵە و حەرەکەی پێ بکە اینجا زۆر بەرەکەتی شتێکێتەوە حتا مەسائلی مادەکە پارەکە و مەسائلی شتەکانیش جۆرێک لە جۆرەکان کە فەوائیدی خۆی ئەبێ کەسەکە مەسەلەن کە وەری ئەگرێت و کە ئەیداتەوە یەکێک لە فائیدەکانی بریتە لە چیەوەی بەرەکەتێک ئەکەوێتە ئەو ماڵەکە یەتە ئێرە ئیستیقرارەکات و لە تەنەقلە ئەو ئیسفادە گەورەی ئەکرێت و فائیدەکە ئەکرێت ئەسڵیش لە بەیع و تەنەقلێ ئەفەرمێ مەسلەی والثمن المعين كالمبيع فلا يبيعه البائع قبل قبضه ناتوانێت پێش ئەوە تەسەڕفی تیاکە ئەو لێرە فلا يبيعه البائع قبل قبضه پێشەوەی وەری گرتبێ یعنی نەیفرۆشێتەوە لێرە نەفرۆشتنەوەکە علەما وایان تەرئین کردووە ئەڵێ تەسەڕفی تیا ناکە چونکە پارەیە پارە ممکنە نەفرۆشێتەوە مشکلە مەسەن دینارە بیکەی بە دۆلار چی بڵێ کاکەوە ئەوەنم لای ئەوە چونکە قەبزەکە مەجلیسەکە ڕوونادا وازحە یەدەن بیەد نییە بەڵام بەعام باسی تەسەڕوفە ئەو بەیعە مەبەستی تەسەڕوف ینی بۆی نییە تەسەڕوفی تیاکە بایعەکە هەتاوەکو پارەکە وەرەگرێ. ئەوە قاعدە گشتەکە دیارە ئەم جارە من ماڵی خۆم هەیە لای کەسێترە ئەتوانم بیفرۆشم سەخۆ کاتە لە بەردەستمان نییە ئەسلی شتەکەمان دامەزانوە بێ کابرا شتەکە لە بەردەستیایەتی ئەفرۆشێ بەرامبەرەک ئەفەرمێ وله بيع ماله في يد غيره أمانة بە ئەمانەت شتێکی داوە بە کەسێ ئەتوان بیفرۆش کاکە سیارەکەم فڵان سیارم بە ئەمانەت لای فڵان کەسە لێم بکڕ بۆ نموون خاکە نازێکم لای فڵان کەس داناوە بە ئەمانەت لێم بکڕ ئێ با لە دەستی غەیرا بێ کە وەدیعەتین بە وەدیعە لای کەسێک دایناوە بۆ نموونە وە مشتەڕەکین بە مشتەرەکی لەگەڵ کەسێکا مەسەلەن شتێکیان هەیە و شتەکە لای ئەم نییە سیارێکیان هەیە بە شەریکی بەڵام لای ئەوە ئەم بۆی هەیە بیفرۆش شکەکەی خۆی ئەفرۆشێ کێشەی وقراض یان پارەی داناوە لای کەسێک یا شتێکی داناوە بە قازان بە شەراکەت قراض پارەی داناوە بۆ بابی مقاڕەتە دواتر بە درێژی باسیەکەین قراض چۆنە و چی و ئەحکامی زۆرە مهم پارەی داناوە مەسەل لای کەسێک بەو پارەیە دەستکە بە مامەڵەیە دروست وازحە چۆنە بۆیە ئەفەرمێ چی وله بيع ماله في يد غيره أمانة كوديعة ومشترك وقراض ومرهون بعد انفكاكه وحروها بابەتی ڕەهنیش لە دوای ئەوەی کە هەڵوەشاوەتەوە ئیتر تەواو ئەها ئینفکاک کراوە و ئیتر ئەم ئەتوانێ مەسەلەن دەستکاری ڕەهنەکەی خۆی بکە ئەو ماڵی مەسەلەن بە بارمتە داناوە پارەکەی داوەتەوە کەوابوو ئەتوانێ ئەم ماڵە تەسەڕفیەکە با هێشتا لە دەستی خۆشیان نەبێت لای کابرا بێ کە بە ڕەهەن دایناوە بۆ نمونە. دروستە هیچ ئیشکالێکی نییە. وموروث شتێک کە بە میراتی وەری گرتووە هێشتا نەگەیشتووە تەواو دەستی خۆشی بەڵام ئەزانێ فڵانە خانوو بە میراتی بەر ئەم کەوتووە لە دەستی غیرایە هێشتا بەڵام بۆی هەیە بیفرۆشێ کێشەی نیە ماڵی خۆشی لای غیرە. وباق في يد وليه بعد رشده مناڵێ هەتیوە مەسەلەن پارە و داهاتەکەی کەسێکمان داناوە سەرپەرشتی کە هێشتا ڕشدی پیا نەکردو کە ڕشدی پیا کرد مناڵەکە بە هێشتا شتەکەشی لای لای وەلەکەی خۆی وەرنەگرتوێتەوە بۆی هەیە بیفرۆش ڕشتی هەیە و خانوویەکی هەیە لای وەلەکەی ئەتوانێت بیفرۆشی با لەشی وەرنەگرێتەوە. وکذا عاریە ئەوەی کە داوێتی بە ئیستیعارە بە خەڵک کەسی هاتووە کتێبەی بردە بە ئیستیعارە لای ئەوە چی ئەڵێ ئەی خوێنمەوە بۆ تەیەنمەوە لێرە ئەم ئەیفرۆشە دروست. ومأخوذ بسوم مأخوذ بسوم چۆنە عینەن ئەوەی کە پێشتر عەرزم کردن ئەمە شتەکە لە دەستی ئەمایە مەسە سەیری ئەک بزانێ ئایا چاکە خراپە چی بەدەستێتی ئەیفرۆشە بە یەکێ تر ئەوەی جەناب باسی هێشتا لەو کاتە ئەم سەیری ئەک پێشی وتی ئەڵێ ئەمە بە چەند مەساڵێ مەسە بە 1000 دینار هێشتا سعر نەبڕاوەتەوە ئەوانە یەکێ تر ئەیا بە 1500 یەکێ تر مشکلێ با لە دەها ومأخوذ بسوم ئەسە بەدەست کێوەیە بەدەست نەفەرێ ترەوەیە بایعەکە لێرەوە ئەیفرۆشە بە یەکێ تر. ولا يصح بيع المسلم فيه ولا الاعتياض عنه بەڵام بابەتی سەلەم ئەبێ زۆر ئاگای لێبێ سەلەم تەمان پارەی دا و شتەکەی وەرنەگرت پارەی دا وتێتی مانگی حەوت گەنم وەرەگرم لە مانگی شەش بڵێ وەڵا کاکە گەنمەکەی مانگی حەوتێ پێ ئەفرۆشم نابێ ئەبێ قەبزی کە ئینجا. ولا الاعتیاض عنه بۆشی نییە بیگۆڕێتەوە گۆڕینەوەشی بۆ نییە اعتیاض بۆ نمونە بڵێ وەڵا گەرمم سەلەم کردووە لای فڵان کەس گەنمی موسڵی وەربا بیگۆڕە بە گەنمی بەغایی بۆ نمونە گەنمی ئێرانی بۆی نییە هەتا قەبزی نەکە بۆی نییە لە سەلەمە. ئێستا لاتان وازحە یعنی لە ماڵەکە با لە لای خۆشی نەبێ لە وەدیعەیەکە دایناوە مەسەلەن بە کەسێ لای کەسێ بە ئەمانە دایناوە مشتەرەکە لە قیرازایە لە ڕەهنایە بابەتی مهم لە دەستی خۆشی نەبێ دروستە ئللا بابەتی سەلەم نەبێ ئللا ئەبێ وەری بگرێ. ئەوە تەواو لاتان وازحە قاعدە گشتیەکە چۆنە و ئێمە چۆن مامەڵی لەگەڵ ئەکەین. تەواو ئەسڵەکە ئەوهایە هەموو شتێک تەواو تەمکینەکە نەیفرۆش تەمکینێکە ئەوەی بکە دوای بیفرۆش. ئەو هێشتا ئەوە قەزیە ترە بەس ئەمە مەسەلەی قەبز شتەکە هەیە یعنی ئەوە نییە مەچول بێ لە هەوایە بێ نا هەر هەیە لەبەر دەسایە بەس هێشتا نەگەشتێتە دەستی ئەشی بینێ تەمکین نەکرا تەمکین کرا ئینجا ئەوە زۆرە جاری وا هەیە ئەڵێن بەسە کابرا بۆ نمونە نووسینگەکە کەسێک خانوویەک کڕێ هێشتا قەبزی نەکردو لێرەوە ئەڵێن ئەڵێن کاکە پێنج وەرەقە دەدەین تۆ لێی دەرچوو ئەو غەڵەت ئەبێ قەبزی کە ئینجا بیفرۆشێ بم تەواو لێرە مشکلەکەی بۆ تەواو کە ئینجا تەرتیبی هەندێک لە عولەما لەو بابەتە زۆر متشددن ئەڵێن حتی ئەوانەی کە لەم ڕۆژگارە پێویستی بە عەقد هەیە و بە تاپۆ هەیە و بۆ ئەڵێ بێ هەموو تەواو تەواو بکە ئینجا بیفرۆشێ ئەوەش خۆی بۆ خۆی بۆچی بۆی بەرامبەرەکە نەخەڵەتێنرێت تەواو زمانێکی تەواو هەبێ ئەچن ئێستا جۆرێک لە چاوپۆشی لەو بابەتە ئەکرێت چونکە ممکنە کابرا نەیەوێ بیکە بە ناوی خۆی چونکە هەر ئەیفرۆشێتەوە پارەی زیادە بە بە حکوومەت و ئەوانە بەڵام لە هەندێ ئەوە لیجانی فەتوای ئەم ئەخیرانە هی کوەیتە پێم وابێ سێرم کرد ئەڵێ ئیلا هەبێ بە کامیلی ئەوەی بکە هاوپۆشی کە لەسەر خۆی اینجا بۆی هەیە بەڵام ئەوش تەبا قورسیەکی تایە و ئیسفادێکی حکوومەتیشی تایە. مۆزوعێ ترمان هەیە گۆڕینی پارە. ابن عمر رضی الله تعالی عنه هاتە خزمەت پێغەمبەر گیان صلی الله عليه وآله وسلم فەرمووی یا رسول الله إني أبيع الإبل بالدنانير وآخذ الدرهم الدراهم أو روايتك فەرمووی ئەی پێغەمبەر گیان صلی الله عليه وسلم إني أبيع ئەفرۆشم وشتر ئەفرۆشم بە دینار دوایش درەم وەرەگرمەوە لە بری دینارەکە. ئایا ئەمە دروستە یا دروست نییە؟ سەم حاڵتە زۆرە. کابرا بە دینار شتە فرۆشێت دۆلار وەرەگرێ بە دۆلار ئەوە چۆنە؟ خۆشەویست فەرمووی لا بەئس أن تأخذ بسعر يومها بە سعری ڕۆژەکە یەک قاعدە یەکەمی بۆ دامەزران بە سعری ڕۆژەکە ئەمە یەک دوو ما لم تفترقا چونکە مەسەلەی پارە بە پارە ئەو کاتە کاتە دینار بوو بە دۆلار سعری ڕۆژەکە حیسابەکەی ئەو ڕۆژە دۆلار بە دینار چەنە نەک سعری ئەو ڕۆژەی فرۆشتوتە ئەو ڕۆژەی کە قەبزەکە ئەکرێ ئێ یەدەن بیەدیش ئەبێت لەو مەجلیسە کۆتایی پێ بێ و بینەکوما شەیء و هەروەها لە بینی هەردووکتانە لە با بڵێن قەبزەکە کامل ببێ بە کامل ئەو پارەکەی خۆی با بڵێن دینارەکە بکەیتە دۆلارەکە و دۆلارەکەش لەوێ تەسلیمی اینجا دروست ئەگەر هاتوو بوو بە قەرز نە بۆیە قاعدە فقهەکە ئەڵێ چی والجدید لە مەزهەبی خۆمانە جواز الاستبدال عن الثمن دروستە لە بری ئەو ثەمەنە ثەمەنە تر وەرگری قەی ناکە بەڵام فإن استبدل موافقا في علة الربا كدراهم ودنا عن دنانير اشترط قبض البدل في المجلس هەر بابەتێ ڕیبەوی بوو ئیتر خواردن بوو مەسەن بۆ نمونە ڕیبەوی بوو پارەیە مەسەلەن ئاڵتون و زیوە ئەمە وتمان تەفاضل تیا دروستە بەڵام ها ئەبێ چی بێ ئەبێ یەدەن بێت بێ هەر یەکێک لەو بابەتانە بوو ئەفەرمێ بە مەرج گیراوە ئیلا بێ لە مەجلیسەکە بێ ئەگەر لە مەجلیسەکان نەبێ نابێ. والأصح أنه لا يشترط التعيين في العقد. أصح ئەوهایە مەرج نییە لە عەقدەکە پێشتر و تەعینمان کردووە ئیلا بە دینارە یا بە دۆلار و ئێستا ئەوەکەین ئەگەر هیچیشمان نەوت بێ عامەتەکە مەسەن بە دینار ئێمە کڕین و فرۆشتنەکەین دوای کە دۆلارم دایە بە سعری یۆم ئەیدەمێ یەدەن بیەت ئەو یەدەن بیەتە زۆر مهمە چونکە تیان نەبێ بێتە ڕیبا لەو ئیستیبدالە ئەوەی تیان نەبێ بێتە ڕیبا. ئەفەرموێ وكذا القبض في المجلس إن استبدل ما يوافق في العلة. بابەتەکە بابەتی علەیە باشە ئیستبدالی ئەکا ئەبێ ئللا مەسەلەی قەبض لە مەجلیسا ڕوو بدا باشە. نە ئەوە ئەوە مۆزوعێ تر پەلە مەکە. ئەوە دیارە ئێستا ئەوەی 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 کە ڕیبای تیابێ ئەبێ لە مەجلیسا بێ و کۆتایی پێ هات. ئەوەی کە ڕیبایی بێ مەسەن دینار بە دۆلارە بۆ نمونە بە تمەنە بە هەر شتێک هەیە بە شتێک کڕیومە مەسە وتومە ئەمە عینەکەت پێ ئەفرۆشم بە دینار با تەعینیشم نەکردبێ جۆری دینارێک یان وتبێتە کاکە پێ دەفرۆشم بە 20 مەرج نیە ئیلا تەعین کرابێ وتمان ئیلا ئەبێ لە ئەسلی عەقدەکە کرابێ ئینجا ئێستا ئەتوان ئیستیبدال کەین تەعینیش نەکرابێ ئەتوان ئیستیبدال کەین مشکلە نیە مەجالێکە شەریعەت کردوێتیەوە وتومە ئەدەمێ بە دۆلارێک ئێستا کە دێی ئەڵێ کاکە من دینارم هەیە دینار ئەدەمێ نابێت دینار بە سعری ئەو ڕۆژەی کە فرۆشتومە دۆلار حساب بکەم بە سعری ئەم ڕۆژەی کە دینارەکە وەرەگرم لە خودی مەجلسەکەش ئەم ئیشە تەواو ئەبێ نابێ بەڵام دەی کاکە بۆم کە بە دینار بە سعری ئەمڕۆ باش پارەکەی نەدەمی هەر قەرزە لەسەر لە مەجلسەکە بێ ئەمە تەواو وازحە چۆن چونکە ئەوە هەمووی ئەبێتە فێڵ دوای ڕیبا لە پشتیەوە نا پەلە مەکە ئەوە ئێسێمەوە بەسەریە ئاسێمەوە بەسەریە ئێستا ئەوە تەواو ئەوە ئەوەمان بڕانەوە هی عیلەک هی هی ڕیباکەمان بڕانەوە وتمان بە مەرجیش نەگراوە تاین بکرێت لە عەقدەکە کێشەمان. وكذا القبض في المجلس إن استبدل ما لا يوافق في العلة. ئەفەرمێ ئەوەش کە موافقەی نییە لە علەتە مەسەن ڕیبەوی نییە ئەفەرمێ هەروەها بە مەرج گیراوە ئەویش هەر لە مەجلیسا بێ کە ثوب عن دراهم با جل بێ لەگەڵ درهەمە مەسەلەن ئەڵێ کاکە لە بری ئەوە مەسەلەن جلت ئەدەمێ لە بری پارەکە باشە قبوڵمە دەی جلەکە بدە لە مەجلیسەکە. وازحە چۆنە ئەفەرمێ وەکەذا بەڵام ئەسڵ وەهایە لە مەزهەب ئەوە قسەیەکی شەی لە مەزهەب ئەڵێ قەینا دیارە قسەکە چۆنە بۆیە کەذا بەکارهێنێ وەکەذا هەر وەهایە القبض في المجلس لە مەجلسەکە قبضەکە هەر ئاوایە بەڵام ما لا يوافق في العلة بێ ئەگەر في العلة بێ ئەوە هیچ واجبە هیچ مەجالی تیا نییە ئەگەر في العلة وەکو یەک نەبن هەر وەهایە بەڵام قەولێک هەیە لەوەیانە تۆزە تەساولکردی کردو ئێستا لاتان وازح بوو چۆنە یعنی ئێستا تۆ شتێکت کڕیوە بەسە بە دینار یەم لە بەرامبەر دینارەکە شتێکی تر ئەدەم دۆلار ئەدەم. بە سعری ڕۆژ و لە مەجلیسا و تەواو. جل ئەدەم لە پێناویە، سابون ئەدەم لە پێناویە، شتێکی تر لە پێناوی پارەکە، مەرج نییە، گەنمی ئەدەمێ. ئەفەرمێ ئەسڵ وەهایە ئەویش هەر لە مەجلیسەکە بێت. هەر لە مەجلیسەکە کە گۆڕما وتمان کاکە لە بری مەسە ئەو 100 هەزارە 100 کیلۆ گەنم 100 کیلۆ گەنمەکە حازر و تەسلیمی اینجا ئیستبدالەکە تەواو دروست ئەبێ. وازحە چۆنە؟ وەکەذا قەولێکی تر هەیە لە مەزهەبی خۆمانە ئەڵێ لەوەیانە مەجالێک کراوەتەوە لە شەریعەتە قەیناک. ئەمە تەبعەن ئێستا ئێمە هەموو گۆڕینەوەیەکی قەرز گۆڕینەوەی قەرز چ لە پارەیەکەوە بۆ پارەیەکی تر چ لە پارەوە بۆ شتێکی تر بە مەرجمان دەنەوتمە لە مەجلیسا بێ بۆیە ڕێبا ڕوونەدا باشە قیمەتی ڕۆژ بێ بۆیە ڕێبا ڕوونەدا. ئەفەرمێ ولو استبدل عن القرض وقيمة المتلف جاز وفي اشتراط قبضه في المجلس ما سبق. ئەگەر هاتین استبدالمان کرد لە مەسەلەی قەرضە، بابەتەکە بابەتی کڕین و فرۆشتن نییە و پارە لای کەسەکە مابێ، هیچ هەر قەرز قەرزی دەستیم داوەت. یەم ئێستا قەرزە دەستیەکە ئەڵێم کاکە تۆ ئێستا من مەسە 1000 دینار ماویتە بە قەرز، دەفتەرێکم ماویتە بە قەرز، مەسەلەن کاکە قەرزەکە لەبری ئەو قەرزە بۆ نمونە خانوویەکم بدەرێ، عەینەن ئەو بابەتەی پێشوویەتەوە ئارە. ئایا شتەکە ڕیبەویە؟ ئەڵێم کاکە لەبری دەفتەرەکە کاکە 15 ملیۆنم بەرێ. وازح بووە پارە پارە لە مەجلیسەوە قسەکەی پێشوو هەمووی هاتەوە. ئەڵێم خانوویەکم بەرێ، ئەمیان لەبری بەیع نییە ها، وازحە چۆنە؟ ڕێک ڕاستەخۆ لەبری چییە؟ لەبری قەرزە. ئەکرێ ئیستیبدال لە قەرزا بکە؟ بەڵێ لە قەرزیش ئەکرێ ئیستیبدال کرێ، چ بە پارەیەکی تر ئیستیبدالەکەی چ بە شتێک ئەیکەی، هەموو ئەحکامەکانی پێشوو بەسەریا جاری ئەبێت. دیارە ئەو قسەیە ئەو عن القرضەکەیە، جارێ متلەفەکەم باس نەکردووە. ئەفەرمە جاز وفي اشتراط قبضه في المجلس ما سبق. باشە ئەگەر پارە بە پارە بوو، بۆ نمونە دۆلار وتمان کاکە دینارت ئەدەینەوە، لە بەرامبەر ئەبێ حاضر بێ لە مەجلیسەکە بیدەوە. ئیتر خۆ ئەمە احتیمال هەیە ئەم گۆڕینی قەرزە احتیمال دۆلار دابەزی بێ، احتیمال پارەی لە پارەکە هەر نەمابێ، ئێمە بێن ڕێککەوین سەر ئیستیبدال بە هەر شێوازێ لە شێوازەکان بە حەلی ئەکەن عیلاجی ئەکەن، بەڵام فی المەجلیس ئەگەر ڕیبەوی بوو، ئەگەر ڕیبەویش نەبوو ئەسڵ وایە هەر فی المەجلیس، بەڵام جاروباریش فی المەجلیس نەبێ قەینا مەجالێکی تێ. ئەی متلەف چییە؟ شتێکم داوە بە کەسێک، باش شتەکەی فەوتاندووە، بۆ نمونە سیارەکەم ماوەتە سیارەکەی فەوتاندووە، ئێستا یەم بەدەلی ئەم سیارەیە وەرەگرم، یان پارەم داوەتە پارەکەی فەوتاندووە، ئاڵتون ماوەتە ئاڵتونەکەی فەوتاندووە، ئایا ڕیبەوی یا ڕیبەوی نییە؟ سەیرەکەم عینی ئەو هەیە لەم ئەگەر ڕیبەوی بوو لە مەجلیسەکەەوە ئیلا بێ في المجلس بێ، ڕیبەوی نەبوو ئەسڵ وایە في المجلس بێ وەکەذا في المذهبی. باشە قسەش هەیە لەناو مەزهەبا کە ئەوی تریشیان دروست. ئێستا لاتان وازح بوو چۆنە؟ کەوابوو ئەم بابەتە تەنها باس باسی بەیع نییە، ئەم ئیستیبدالە شتێکم کڕین و فرۆشتنم کردووە و پارەکە قەرزە لەسەر کابراوە، نا ممکنە لەوا بێ، ممکنە لە غیری ئەویشا بێ، ئەکرێ مەسەلەن. دیارە چۆنە ئەوە ئیتر سەواء لە قەرزا بێ لە متلەفا بێ، هەر شتێک بەسەر کەسێکەوە هەبوو، ئایا ئەکرێ ئێمە مەسەلەن بیگۆڕین بە شتێتر؟ بەڵێ ئەکرێ، بەڵام ئەو مەرجانەی تیا بێتە دیوە. ئەوە تەواو، ئەوەش وازحە لەلاتان. مەوزوعێکی تر یەتە ئاراوە کە ئەمانە زۆر حەساسن، چونکە لە پەنای ڕیبان، لە پەنای ڕیبان. ئەم مەوزوعی تر چۆنە؟ بيع الدين لغير من عليه باطل في الأظهر. فرۆشتنی قەرز بە کەسێکی تر. من 1000 دیناری مەسەلەن مەلا جەلیل قەرزار، باشە ئەڵێم ئەم 1000 دینارە 1000 دلارم بەرێ مەسەلەن بە یەکێ تر. باشە ئەڵێم کاکە تۆ وەرە من 1000 دیناری و قەرزار ئەو قەرزەی ئەو پێ ئەفرۆشم کاکە بە 500، چونکە نەمماتوو. ئایا دروستە؟ دروست نییە. لاتان وازحە ئێستا چۆنە؟ 1000 دینارەکەم ما بە 500 کەس ئەوەی حازر نەبوو، قەرز کوێرە. باشە وەکو عاشەکە ئەوە. ئەوە مەلا جەلیل قەرزێکی تۆم فرۆشت و کڕیم و ئەگەر لێ بێ کورە پەنێ ئەدەینە لەو پەنە. باشە کورە زەرەرە بوو. هەموو زیارە نمونەکان باش نین. وبيع الدين لغير من عليه باطل. باطلة في الأظهر بأن يشتري عبد بأن يشتري عبد زيد بمئة له على عمر. ئەم جارە شتێکی تر دێم ئەڵێم کاکە مەلا سەبا ئەو هینەم پێ بفرۆش ئەو سارەی خۆتم پێ بفرۆشە باشە بەچی پێم ئەفرۆشی چی پارەت ئەدەمێ؟ ئەڵێ قەرزم لای مەلا جەلیلە لەوی وەرگرەوە. سیارەش فەوتا پارەش فەوتا. باشە واضحە ئێستا چۆن؟ ئەها ئەفەرمێ نمونەکە ئەفەرمێ بی ئەی یەشتەری عەبدە زەیدین. باشە سیارەکەی مەلا سەباح کڕا بمئة له على عمر. بەچی بە دەفتەرێک کە لای مەلا عەبدولجەلیلە چۆن لێ وەریگرێ نابێت. واضحە چۆنە؟ بۆیە بەیع الدین لغیر من علیه باطل في الأظهر. جا ئەمەتان ئاگا لێ بێ لغیر من علیه دروست نەبوو لەگەڵ مەلا سەباحە ئەم مامەڵە بکەم، ئەی لەگەڵ مەلا عەبدولجەلیل خۆیە ئەڵێم کاکە گیان دەفتەرێک لە لاتە باشە باشە وەر ئەم سیارە لێ ئەکڕم بە دەفتەرێک و 20 وەرەقە، من 20 وەرەقە و دەفتەرێکیشی لێ دروست. واضحە ئەو کاتە قەرزەکەم بۆ کۆیە پێ فرۆشت بێتەوە سوڕەتەکەی. بۆیە ئەڵێ ها ئەڵێ وبيع الدين لغير من عليه، کابوو ئەو کەسێک کە دەینەکەی لەسەر دروستە ئەو مامەڵەیە بکەم لەگەڵیان لە غەیری ئەو باطلە. ئەی ئەگەر هاتی مەسەلەن بابەتەکە بۆ نمونە شتێکی ڕیبەوی بوو، باشە سیارە نەبوو، مەسەلەن زیوی لابوو، وتم کاکە ئەو ئاڵتونە، ئەو کاتە بێ فی المەجلیس بێ ئیلا. واضحە؟ لەوی تریشیانە ئەسڵ وەهایە فی المەجلیس بێ، ئەو هەمان ئەحکامیەتەوە بەسەری. ولو كان لزيد وعمر دينان على شخص، زەیدیش و عەمریش هەردووک پێکەوە دوو قەرزیان هەیە لەسەر کەسێک. فباع زيد عمرا دينه بدينه، هات قەرزەکەی بە قەرز فرۆشت، بطل قطعا، قطعا ئەو بابەتە باطل. مەلا محەممەد و مەلا سەبا هەردووکیان قەرزیان هەیە لای مەلا عەبدولجەلیل. باشە بۆ ئەمڕۆ تەواو کەوتە ژێر قەرز برا ئاوایە. باشە مەلا محەممەد دەفتەرێکی لای ئەوە، ئەمیش 15 ملیۆنی لایەتی مەلا سەباح. ئەڵێ مەلا محەممەد و مەلا سەباح پێکەوە ئەڵێ کاکە وەرە بە قەرزەکانمان خۆ هەردووکمان هەر لای مەلا عەبدولجەلیل با بیگۆڕینەوە، تۆ 15 لە لایەتی و من دەفتەرەکەم لە لایەتی. نابێت لەو نێوانی ئەو دوانە احتیمالە ڕیبایە دروست بێت. اینجا قەرزە مەسەلەکە، چونکە من بابەتێکی ڕیبێ خۆ دەست بە دەست نییە، ئەوە نییە. واضحە چۆنە؟ دەینەه بدەین بەتەڵە قەطعا، چونکە بابەتەکەی قەرزە. ئەوە واضحە تا ئەویە، چونکە ئەم بابەتە زۆر دەقیقە، بە تایبەتی لە بابەتی ئێستا سیارەکردن و فرۆشتن ئەم حاڵتە دروستە بێ. یەک کابرا سیارەیەک ئەکڕێ بۆ کەسێک، ئەڵێ کاکە سیارەکەت بۆ ئەکڕم مەسەلەن بە 120 وەرەق، ئەچێ لێرە خۆی سیارەیەک ئەکڕێ بە دەفتەرێک، بەڵام ئەمەی بۆ ئەو کڕیوە، یە یەکسەر یەت ئەوە ئەک ئەم دەسە سێهەمە قەرزێکی کڕیوە، قەرزی فرۆشتووە، یعنی هیچی نەکردووە، هاتووە تەنها ئەم مامەڵەی لە پێناوی ئەوە کردووە، بەم قەرزە سوودێک وەرەگرێ، ئەچێ بەرەو ڕیبا، مەجالی نادێنێ. دیارە ئینەکە چۆنە؟ خۆ ئەگەر شتەکە هی خۆی بێ، ئێستا بۆ نمونە من خۆم ئەم عینەکەم هەیە کاکە ئیدەم بە 1000 دینار بە حاضر و بە 1500 بە قەرز، هیچ مشکلەیەکی نییە، بەس بچم ئەمە بۆ کەسێ بکڕم و حڕیەت نەدەم بە کەسەکە دوایی ئایا پەشیمانە بێتەوە پەشیمان نابێتەوە، ما تەواو هەر بۆ تۆم کڕی ئەوانە. ئێ تۆ چی بووی لەم بینە؟ پارەیەکی حاضرت دا، پارەیەکە بە قەرز بە زیادە وەرگرتەوە، سوورەتەکەی ئەو هەیە، یعنی نەک سوورەتەکەی وا فعلا ئەو هەیە، فعلا ئەوها ئەکا لە نەتیجە. ئێ ئەحکامی بێعیش لەسەر معانی، خۆ لەسەر مەبانی نییە، معناکەی ئەمە وەرگرتنی ئەوەیە، بۆی ئەڵێن دروست نییە. باشە یەک مەوزوعی تر هەیە لەوە باسی کەم اینجا بڕۆین. جاری وا هەیە ئینسان ئەو کۆمپانیاتە گەورانە مەسەلەن ئەڵێ بۆ نمونە ئەم هینەم بە قیست ئەدەمێ، تۆ مامەڵەی لەگەڵا ئەکەی بە قیست، مامەڵەی لەگەڵا ئەکەی بە قیست بە 5 دەفتەر، بۆ نمونە شوقەیەک، ئەڵێ ئەگەر 5 دەفتەرەکەم لەسەر خۆ بدەیتێ مەسەلەن 50 گەڵات بۆ ئەگێڕمەوە. واضحە تۆ مامەڵەت کە بڕانوتەوە ئەمانە و. چکە چکەش لەوە چێ دەفتەرێکت دابێ ما تەبەقا لەسەرت ماوە ئەوش ڕێک ئەکاتە ئەم بابەتە ئەگەر لە مەجلیسەکە بڕیارتان دا ئەوەندەم بدەرێ ئاوە ئەوە دروست ئێستا لاتان وازحە چۆنە دەینە بەڵام دەینەکە چی ئەکا دەینەکە بە حازر وەک وایە بکڕێتەوە بەڵام عەلا من عەلەیهی هەر لەگەڵ خۆیەتی لە مەجلیسە هیچ کێشەیەکمان نییە لاتان وازحە چۆن ئا ڕێککەوتن هیچ کێشەی نییە بەس قرارە قرارە لە ماوەی پێ ساڵە ئەم پارە بەرێ بۆ نمونە ئەو لە دوای شەش مانگەڵی ئەم پارەکە ئەدەم چۆن چەنم لێ وەرەگری چیم لێ قەی نەکە دروستە چ خۆ چۆن مامەڵە ئەکەن چەنی لێ وەرەگری کێشەمان نییە. ئەوە ئەوتان لە یا ئەو چکە مەبنیە لەسەر ئەمە ئەم بابەتە ئەوەی کە ئێستا لە بازاڕ ئەو حاڵەتە مەبنیە لەسەر ئەمە کێشەی و ئیشکالێکی نابێ ان شاء الله. با بچینە سەر بابەتی قەبڵ. ئایا من چۆن قەبزی شتێک ئەەکەم دوکانێکم چۆن قەبز کردووە ماڵێکم چۆن قەبز کردووە مەسەلەن ئەفەرمێ وقبض العقار تخليته للمشتري وتمكينه من التصرف. عقارێکە ماڵێکە مثلەن دوکانێکە یەکەم خاڵیم کردو هیچی خۆم تیان نەهێشتووە خاڵیم کردو بۆ مشتریەکە دوو تەمکین و منە تەسەڕفی مەجالم داوە بێ ئیتر تەسەڕفی تیاکە بڕۆ کارەبای چاکە کە ئینەکەەوە کردی تا ڕەبتی بە منەوە نەما. بابو عقارەکەی کابرا وەرگرتووە بشرط فراغه من أمتعة البائع. نەک بڵێ ها بڕۆ کاکە تەمکینەکە و هێشتا کەلوپەلی کابرای تایە و نە کەلوپەلی خۆی تەواو کردە دەرەوە تەسلیمی کرد. اینجا ئەو مەرجە زۆر گرنگە لە مەسەلەی تەسلیمە. کابرا هێشتا کەلوپەلی ئەمی تیا ماوە ئەو ئەو ناکاتە پێی دابێ. ئەوە ئەوەتان لا وازحە کەوابوو لە مەسەلەی عقاراتە ئللا ئەبێ خاڵی کە کەلوپەلی خۆی تیا نەیەڵێت تەملیکی ئەویش کە تەمکینی ئەویش کە لە تەسەڕوفە. ئەو چکە شتێکە غێر منقولە. ئەمە باسی غێر منقولەکەین ئێستا. عقار شتێکە غێر منقولە. ئەگەر منقولەوە نەقلێکە بۆ لای خۆی و تەواو. بەس ئێستا غێر منقولە ئێمە چی لێ بکەین؟ عقارە، زەویەکە، باخە، هەر شتێک لەم بابەتانە. ئەبێ بە کاملی کەلوپەلەکانی خۆی بەرێتە دەرەوە، کلەکە تەسلیم ئەم کات و ئەم ئیتر دەستکا بە کارکردنی خۆی ئینجا تەمکینی بکات. فإن لم يح ئەوە ئەو قاعدە تەواو ئەم جارە مەوزوعێکی تر. ئێمە لەگەڵ مەلەدانا معاملەیەک دەکەین، خەریکی مامەڵەیەکین، شتەکە لێرە نییە بەڵام ئەزانین ئێ چۆن قەبزیەکەین. ناوی چی بوو گوندەکە؟ کانی چی؟ میرەدێ. باشە لە میرەدێ خانوویەکی لێ ئەکڕم، بەس ئێمە لێرە میرەدێ تۆ لەکوێ؟ سەیری ئێستا مەکە بە سەیارە ئەوانە جاران خوا ئەزانێ بە چەندێک گەیشت. باشە وەرە ئێمە مەسەن مامەڵەی خانوویەکەین لەوێ پێکەوە کە مامەڵەکە ئەکەین شتەکە لە لای ئێمە نییە، عاقیدان هەردووکیان حزوریان هەیە، عەقد ئەکەن شتەکە نییە، ئەی چۆن من قەبزی ئەمە ئەکەم؟ ئەفەرمێ فإن لم يحضر العاقدان المبيع اعتبر مضي زمن يمكن فيه المضي إليه في الأصح. زەمەنێک تەحدید دەکەین کە بتوانین بگەینە لای ئەو شوێنە ئەو شتەم بۆ تەسلیم کە. بۆ نمونە لێرە تا ئەوێ با بڵێن ڕۆژێکمان پێ ئەچێ، لەوێش بە 5 سەعات اینجا بۆی چۆڵەکرێ، کەوابوو ڕۆژێک و 5 سەعات دوای ئەوە تەواو ئیتر ئەو بەیعە دامەزراوە و قەبز کراوە. وازحە چۆنە؟ چونکە شتەکە غێر منقولە، کە منقولیش نییە نایگەینێ. زەمەنێکم ئەوێ هەتاوەکو ئەیگەم ئەبۆ شێوازە تەرتیبێک. دیارە ئێستا ئەوتان لا وازحە چۆنە؟ کەوابوو عەقیدان ئەگەر هەبوون و مەبیع حاضر نەبوو زەمەن ئەو کاتە اعتیبار پێ ئەکەی، زەمەنەکە دیاری ئەکا کەی قەبزە. چون من نازانم چۆن کەی چۆن قەبزی کەم، لەوە چێ ئێمە مانگێک تریش نەگەینەوە ئەوێ. بۆ نموونە ئەو زەمەنە چەندێکە بایی ئەوەندە ئەکاتە قەبز، دوای ئەو من بۆم هەیە بیفرۆشم. ئەڵێم مەلا محەممەد وەرە ئەو خانوویەکم هەیە لە میرەدێ لێم بکڕە. زەمەنەکەی بەسەر چووە کە ئەنەما وەرم گرتووە دەستەکەم بکڕە فرۆشتن تێ. ئەوە طبعا لە ئەصحە لە قەولی صحیحە هیچ مەجالی تیا نییە، زەمەن و شت ناخوا، ئەبێ ئیلا بچینە ئەوێ و تەسلیم بکە ئینجا تەواو. ئەوە بابەتی چی بوو؟ غێر منقول بوو. ئەی بابەتی منقول چۆنە؟ ئەفەرمێ وقبض المنقول تحویله، ئەوەیە تحویلی کەسەکەی کە بیگەینتە دەستی کەسەکە بگاتە دەستی تەواو وەری ئەگات و تحویل بوو لەو کەسەوە بۆ ئەو کەسە هاتە بەردەستی. بنمونە هەر لەگەڵ مەلەدانە ئەگەر سیارەیە کڕن و فرۆشتن پێوە بکەم باش کە منقولە سیارەکەی لێ وەرەگرم بە کاملی تەواو کە وەرم گرت بوو بە ماڵەوە، چونکە ئەوە چییە؟ ئەوە منقولە نەقڵ ئەبێ. ئێ. فإن جرى البيع بموضع لا يختص بالبائع. ئەگەر هاتوو بەیع کرا لە شوێنێکە لا يختص بالبائع. باشە ئەو شوێنە ئەو مۆضعە هی بایعەکە نەبوو. بۆ نمونە مەلا مسلم هینێکی هەیە، دوکانێکی هەیە، من دێم مامەڵ لەگەڵ مەلا فەرمان ئەکەم لەناو ئەو دوکانەی ئەوە، شوێنەکە شوێنی مەلا فەرمانێکە مامەڵە ئەکەین پێکەوە. لاتان وازحە چۆن؟ یعنی یەم کتێبێکی لێ کڕم بەس لە دوکانەکەی ئەوە چۆن قەبزی کەم یان باشە ئەها ئەڵێ چی؟ وإن جرى في فإن جرى البيع بموضع لا يختص البائع. اختصاص ئەوە كفى نقله إلى حيز. کتێبەکەم لە مەلا فەرمان وەرگرت خستمە شوێنێکی تر لە دوکانەکەی هەر مەلا مسلم، بۆ من قبول هینم کردووە، وەرم گرت، قەبزم کردو. دیارە ئێستا چۆنە لە سوچێکەوە بردمە سوچێکی تر وەرم گرتەوە، مۆلیدەیەکە لەم کڕیەوە لە سوچەوە ڕایەکەشمە خەم ئەو سوچە، شوێنەکە هیچ کاممان نییە، نەهی منە نەهی ئەوە، بەس ئەو جوڵە بچووکە بوو بەچی بوو بە قەبز، ئەو بوو لە سنووری دەسەڵاتی ئەو دەرچوو هەدە سنووری دەسەڵاتی من. وإن جرى في دار البائع. ئەم جارە هەر لە دوکانەکەی مامۆستا مسلمە ئەمەوێ کتێبێ لە خۆی بکڕم، چۆن ئەمەیان بکەم؟ لام یەکفی بەڵێم وەڵا ئەوە کتێبەکەم لەگەڵ لە سوچێکی تری دوکانەکە دانم هەر ناکاتە قەبز، چۆن مڵکی خۆیەتی. دیارە قسەکە چۆنە؟ ئەفەرمێ لم يكفي ذلك إلا بإذن البائع. بەڵام کاکە ئەم بە ئەمانەت ئەلێرە دانێم قەی ناکە، ئەو وەرم گرتووە، وەرم گرتووە لای منە، بەس ئەم کتێبەم بە ئەمانەت لەم سوچی دوکانەی توێ دانێم قەی ناکە، قەی ناکە. وتی قەی ناکە ئینجا فيكون معير للبقعة. ئەو کاتە چی لێ دێ؟ ئەم شوێنە کە وەرم گرتووە بە ئیستیعارە لە تۆم وەرگرتووە، شوێنەکە بقعەکە لە دوکانەکەی مەلا مسلمە ئەم بقعەیەم بە چی وەرگرتووە؟ بە ئەو وەرگرتووە. دیارە بە ئیستیعارە احتیمالە بە ئیجاریش بماتێ، بەڵێ وەڵا برا نابێ ئەو مۆلیدەیە لێ دانی، ئێ کورە لە تۆم کڕیوە ئەوانەوە تازە قەبزەکە بیبە، ئێ کاکە 5000 تێمە بە تا بەین لەوێ. واضحە کورە لە ڕێ خۆی بۆم دانێ لەویا بێ. معیرە بۆچی؟ بۆ بقعەکە، بۆ شوێنەکە. ئیتر ئایا بە ئیجار پارەی لێ وەرەگرێ پارەی لێ وەرەگرێ مشکلە من. ئێستا دیارە ئەوە هەموو بابەتی قەبز ئەوەندەیە، کەوابوو هەموو ئەو شتێک کە ئێمە قەبزی ئەکەین یا منقولە یا غێر منقول. ئەگەر غێر منقولە تەمکین مهمە، تەخلیە و تەمکینی پێ ئەوترێ، خاڵی ئەکەیتەوە هیچی تیا ناهێڵی، تەمکینی ئەکەی کلیلەکان دێ بە کابرای بەرامبەر. ئەگەر شتەکە منقولە یا منقولە لە مڵکی خەڵکە یا لە مڵکی خۆیەتی، ئەگەر لە مڵکی خەڵکایە وەکو مامەڵەکەی من و مەلا فەرمان لەگەڵ لە دوکانی مەلا مسلمە، ئەو کاتە چیەکە بەس بیجوڵێنم لە شوێنە بۆ شوێنێتەوە بووم بە خاوەنی و قەبزم کرد. بەس ئەگەر هی خۆی بێ نە ئەبێ ئیلا کە من وەرم گرت، ئەم وەرگرتنە لە شوێنێکە لەم دوکانەکە دامنا ئەبێ ئیزنی لێ وەرگرم کاکە لێرە داینم، لەوە چێ من داینم و دوای بڵێ هی خۆم بوو، ڕەبتی بە تۆ ئەوەی خۆتە برد ناوەڵە ئەلەم شوێنە داینم دروستە، بەڵێ دروستە، قبوڵە، قبوڵە. ئێ پارەم لێ وەرەگری بوو ئەم تۆزەکە دای ئەنم لێرە یان لە ڕێی خوا داینە خەیناک ناوەڵە پارەم بەرێ بوو. ئێستا لەتەن وازح بوو قەبزەکەش چۆنە. کاتمەوە بڕێ عەیبی نییە. هەندێک مەوزوعی ترمان هەیە لەم بابە، هەر باسی ئەم هینەیە قبل القبض و وەرگرتن و ئەخذ و ئەمەیە. بابەتی قبضە. ئەفەرمێ للمشتري قبض المبيع إذا كان الثمن مؤجلا أو سلمه. ئینسان ئەتوانێ مشتریەکە ئەتوانێ مەبیعەکەی خۆی وەرگرێ ئەگەر هاتوو ثەمەنەکە مؤجل بوو. بۆ نمونە وتمان ئەم کتێبە مەلەدانا ئەم کتێبەم پێ بفرۆشە مەسەلەن بە 1000 دینار بە قسط مانگانە پارەت ئەدەمێ، 250، 250 مانگانە پارەت ئەدەمێ. من ئایا ئەمە وەرەگرم یا هەتا پارەکەی بدەمێ؟ ئینجا من ئێستا وەریەگرم، ئەی بم تەواو قەرزە پارەکە لەسەر و مانگانە ئەیدەن. دیارە چۆن ئەوە کەوابوو من ئەگەر شەشتێکم کڕی بە مؤجل ئەوە ئەو ماڵات یان سەلەممان کرد، ئەمجارە سەلەم ئەکەم لەگەڵ ئەمەلەدانا، ئەی خۆ پارەکەم ئەداتێ، من پارەکە ئەبەم ئەڕۆم. دوایی گەنمەکەی ئەدەم یا شووتێکی ئەدەمێ هەر شتێ بێ مەسەلەن کە سەلەم لەگەڵا کردو. کەوابوو مەسئەلەی قەبضەکە وەرگرتنەکە ثەمەنەکە موئەجەل بوو یا سەلەم بوو ذهب مشتری بۆی هەیە قەبض کە وإلا فلا يستقل به نابێت لە خۆیەوە باشە مادام ئەوە وەریگرێت بۆ نە ئەمە مامەڵێ ئەو پارەکەی بداتێ شوێ داتێ وەریە وازحە چۆنە ئەوە نییە بە مستەقیلی خۆی مەسەن مادام من پارەکەم ماوەتێ ئەو ئاگاشی لێ من شتەکە بەرێ ئەویش ئاگای لێیەتی واتە ئەوە بردم ئەوەش پارەکەی تۆ. ولو بيع الشيء تقديرا ئەگەر شتێکی کڕی شتەکە بە ئەندازە بوو باشە بۆ نمونە كثوب وأرض ذرعا بە گەز پێوانە مەسەلەن پێوانە ناکات بە کوردی بەس زەرع ئەڵێن دۆنم. بە دۆنم با بڵێین بە گەز وەختی خۆی وەکیان بە گوریس بوو دێتە فرۆشراوە مەسەلەن هەر شتێک بێ کە مەسەلەن بە مەترە بە کێشە بە هینە بە نەکات پێوانە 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 وەزانم ئەوەی زەوی ولا ئەسڵا پێوانە نییە پێوانە بە شتێکە کە ئەی پێویست مەسەلەن بە تەنەکە مەسەلەن ئەوە پێوانە بەس ئەو کردووە وەزانم بەکاری بوو. جاران پێش بەکار هێنراوە. ئەگەر بەوە یان وحنطة كيلا گەنمیش بە عادەتی وەک خۆی بە تەنەکە بوو پێوانە بوو ئەو وەزنی یا بە کێشانە بوو کێشە کیلۆ دوان دە ئەفەرمێ اشترط مع النقل سوێ هەر باسی چیە باسی نەقلەکە اشترط مع النقل زرعه أو كيله أو وزنه لەگەڵ ئەوەی کە نەقلی ئەکەی بۆ لای خۆت چونکە بزانە مەنقولن ها ئەبێ بزانێ چەند گەزە، ئەبێ بزانێ چەندە پێوانەکەی چەندەکە، چەند تەنەکەیە، ئەبێ بزانێ کێشانەکەی چەند کیلۆیە، ئینجا تەواو دائەمەزرێ. بۆ نموونە مثاله بعتکها ئەم منم پێ فرۆشتی بۆ من ئەم گەنمە یان هەر شتێک كل صاع بدرهم هەموو صاعێک لەوەم پێ فرۆشتی بە درهەمێک أو على أنها عشرة آصع یان پێم فرۆشتی لەسەر ئەوەی کە 10 صاع بێ. کەسەکە ئەوە نییە بیدە بە قوڵە بیبە بڵێ قەبزم کردووە. ئیلا بێ بیپێوێ یا بیکێشێ یا گەزی کە ئینجا ئینجا ئەکاتە قەبزی تەواوەتی. یا بۆ هەر لە خۆوە لەوی لە شتەکە بەری هەر ناکاتە قەبزی شتەکە. بۆ؟ چونکە نازانی ئایا چەند ئەکەوێتە ئەم احتمالە شتێکی هەیە بکەنە وڵای وازحە چۆنە. لەبەرئەوە ئەو غموزیە نەمێنێ ئەبێ بە کامیلی پێوانەی کە کێشانەی کە ئینجا بیبە ئەگەر ناکاتە ئەوەی کە قەبزی کردووە بە تەواوەتی. زەویەکە مەسەلەن دە تەواوی تر ئەمەی ئاوێ بە دەست بێ ئەم مەرج نییە بەچێ کەمتر بێ بەچێ زۆرتر بێ ئەبێ تەحدیدی کە ئینجا ئەکاتە قەبز ئەگەر ناکاتە قەبز. ئەوە تەنها وازحە لە قەبزەکە. کەوابوو لە بابەتی قەبزەکە لە مەنقولیش و غێر مەنقولیش چونکە بۆ وتی کەثەوبی و ئەرض ئەرضەکە غێر مەنقولەکەی و ثەوبەکەش مەنقولە. یان لە کێشانە و پێوانەکە زۆرتر بۆ مەنقولەکە بەکاریە. مهم هەر یەکێک لەوانە من کە هاتم مامەڵەم لەگەڵا کرد چۆنە چەند پێوانم داناوە چەند کێشانەمان داناوە لە بێنمانە ئەبێ بیکێش و بیدەمێ بڵێم وەڵامە کاکە تۆ ئەو هینە بەرە مەسەن دە ئەو فەردە گەرمە بەرە من نازانم فەردە گەرمە چەندێک مەسێ وتمە ساعێکی بە درێمێ تەنەکەی بە درێمێ بۆ نمونە ئێ نازانم چەند تەنەکەی ئەوە ناکاتە قەبز ئەبێت تەحدید وەری گرێ کابرا ئەوە بەشەکەی خۆم جیای کاتەوە هیچ گومان نییە کە ئەم بەشە بەشی تۆیە ئینجا قەبز ئەگەر هەر ناکاتە قەبز یعنی ئەگەر فەردەکەشی برد نەکردێتە قەبز حتا کێشانەی ئەەکەن تەرتیبی ئەەکەن پێوانەی ئەەکەن ئەگەر بە پێوانە بوو اینجا ئەو کاتە ئەکاتە چی ئەکاتە قەبز. ولو كان له طعام مقدر على زيد طعامێکی دیاریکراو لەسەر زەید هەیە ولعمر عليه مثله. لەسەر عەمریش هەمان ئەوەندەی هەیە. فلیکتل لنفسه ثم یکیل لعمر. با نمونەکە ئاوا بێنمەوە. مەلا خەلیل من دە تەنەکە گەنمی قەرزارم. مەلا بڕواش دە تەنەکە گەنمی من قەرزارە. من ناتوانم لە خۆ لەوێ بهێنم بیدەم بم. لێرە جوان جوان ئەبێ بی پێوم وەریگرم تەسلیم ئەمی کەم. ئەگەر نە دروست نەبێ. وازحە چۆنە؟ یا بەو بڵێم بڵێم بڕۆ ئەوەی خۆت لێ وەرگرەوە نە ئللا ئەبێ چی بکەم مادەم تەعامە بابەتی تەعامەکە تونترە إلا ئەها ولو كان له طعام مقدر على زيد يم لێرە کەیلی ئەەکەم بەسە دە تەنەکەیە لای مەلا خەلیل باشە دە تەنەکەکەم هێنا لێرەش ئەم پێوانەم کرد باشە دە تەنەکە لێرەش ئەمە بێ پێوانەی کرد ئێستا لاتان وازح بوو چۆنە ئەی دوو جار پێوانە ئەکرێ بە جارەکەی ئێرە کیفایەت ناکەین بۆ ئەوێش با خۆشی حزوری هەبوو ئەبێ لێرە بیکەم لێش بیکەم چونکە مەسەی تەعامە احتیمالە کەم کە احتیمالە بۆیە ڕیبای تێ نەکەوێ. دیار بوو چۆنە؟ ئەفەرمێ ئەها سێرکە ولو كان له طعام مقدر على زيد ولعمر مثله عليه عینی شت بوو دەتەنەکە دەتەنەکە فليكتل لنفسه لا ئەم ئکتالی ئەوەی خۆی ئەکا دوای ثم يكيل لعمر عینا کەیلەکەشێکە پێوانەی دوو هەمیشە ئەکا دوو جار پێوانە ئەکا ئەوەش ئەو قاعدەیەش تۆ ولو قال اقبض من زيد ما لي عليه لنفسك ففعل فالقبض فاسد. ئەگەر کاکە ئەو من مەسەلەن مەلا بڕۆ ئەو وینم هەیە لای مەلا خەلیل تۆ چۆن چۆن لێ وەرگرەوە تەواو ئەوانە فالقبض فاسد. قەبزەکە ڕووی نەداوە ناڵێم بە خۆشی لێوە حزوری هەبێ ناکاتەوە ئللا ئەبێت لەوێ پێوانە بکرێت لەوێش پێوانە بکرێت ئینجا ئیتر هیچ گومانی ڕیبای تیا نامێت ئەوشتان لا وازحە. فەرعێکی ترمان هەیە هەر ڕەبتی بەم بابەوە هەیە ئەفەرمێ بە تاوێکم پێمە دوو سێ دقیقە بە سریع ئەڕۆین إن شاء الله. قال البائع لا أسلم المبيع حتى جا کێشەیەکە جاری وا هەیە ئەمە کڕن و فرۆشتن کراوە عەقدمان کردووە لەگەڵ مەلا بڕوا عەقدمان کردووە سیارەکەی پێ ئەفرۆشم من ئەڵێم کاکە ئەبێ پارەکەم بیتە اینجا سیار ئەوش ئەڵێ وەڵا سیارەکەم بێتە اینجا پارەکە دەدەمێ بێتە شەڕ نە ئەو تەسلیمەکان عەقدیش کراوە ئەو وەسام بەرامبەر یەکتر چی بکەین لێرە؟ قال البائع لا أسلم المبيع حتى أقبض ثمنه. بە هیچ شێوازێ من شتی خۆم هین ناکەم تا پارەکە وەرنەگرم. مشتریش وتی لە ثەمەنەکە وتی هیچ مەجالی تیا نیە عەینی قسەی کرد وتی وەڵا پارەکەت نادەمە حتا شتەکە وەرنەگرم. ئێ لەم بەینە ماوینەتەوە عەقدەکەش کراوە چی بکەین؟ ئەفەرمێ ئوجبر البائع فرۆشەرەکە ئیجبار ئەکرێ لە شەرعا ئەڵێ کاکە تۆ سیارەکەی تەسلیم کە لە تۆش پارەکە بدە. ئەو یەکەم دانەکێ بایعەکە ئێمە ئیلزامەکەین. وفي قول المشتري قول یعنی کاکە نابێت چونکە مشتریەکە ئەیکڕێ کاکە مشتری تۆ پارەکە بدە دە تۆش ئەوە وەرگرە هەر یەک شتەکە. وفي قول لا إجبار قولی سێم وەڵا کەسیان ئیجبار ناکرێت. فمن سلم لێی هەر ئەم شەڕە بەردەوامە بێ ئەم دەمە دەمێ هەر ئەوە ئەوێ لە ئەخێر کامیان تەسلیمی کرد ئەوی تر ئیجبارە کرد بۆی تەسلیمی کرد. واضحە لاتان؟ بالضبط. ئەڵێ بە عاشەکە هەرێ بەغدایە. باشە خۆی ئەوە لە چ کاتێکە ئەو حاڵەتە دروستە بێ؟ لە نەبوونی سیقەیە. کە سیقە نەبوو ئەو حاڵەتە دروستە بێ. بایعەکە ناوێرێ پارەکە شتەکە تەسلیم بکە، مشتەریەکەش ناوێرێ پارەکە تەسلیم بکە. باشە هەردووکیان پێکەوە ئەو جۆرە هینەکە. لا إجبار. فمن سلم أجبر وفي القول وفي قول يجبران قول إيش الله والله هل كان إجبارك هل كان هذا بتسليم كان تو كانت حاكم مسلمان كم قول إيش كده رد من لو بابتا شلون صلح كرا صلح كان يجي ويمشتكى براوته هر أو ما قلت فإن كان الثمن معينا إمام النووي فرمي أجر ثمنك معين بو سقط القولان الأولان وأجبرا في الأظهر. ئەگەر ثەمەنەکە دیاری بوو ئەوەندە هەزارە و دیاریشە مەسەن ئاڵتونە زی و هەرچی هەیە دۆلارت دیارە ئێ باشە ئەو کاتە ئەفەرمێ ئەو قسەی ئەوەی ئەمیان پێشەخەم ئەویان پێشەخەم هەردووکیان ئیجبارەکرێن تەسلیمی کەن و تەواو مادەم عەقڵەکەتان بووە کۆتایی پێ ئەفەرمێ والله أعلم ئەویان تەواوترە. وإذا سلم البائع ئەگەر بایعەکە شتەکەی خۆی تەسلیم کرد وجبر المشتري إن أحضر إن حضر الثمن إجبار ئەکرێ ئەڵێ کاکە وینەکە بێ پارەکە ئەگەر حاضرە یەکسەر تەسلیمی کرد. ئەی ئەگەر وئیلا ئەگە پارەکە حازر نەبوو ئەوە عقد بڕاوەتەوە هەموو شتێک کراوە ئەمانە پارەکەی حازر نیە ئەو کاتە مەجبورین سەیرەک یا پارەکەی لەو دەقا دوای عقدەکە ڕاستەخۆ فەوتاوە کە گەیشتە حات کاتی قەبز فەوتاوە چی بکەین؟ سەیر ئەکەین ان کان معسرا ئەگەر ئەم کەسەی کە پارەکە نادا ئەگەر معسیرە ڕاستگۆیە و مەسەلەن بەڵایەکە بەسەریا هاتووە فللبائع الفسخ باشە بالفلسی ئەگەر هاتوو ئیفلاسی کردو بەرامبەرەکە لەو لەحزە ئیفلاسی کردو بۆی هەیە بایعەکە بڵێ کاکە ساری خۆم بۆ فەسم کردو عەقدم لابرد. وإن كان بمسافة القصر أو موسرا وماله بالبلد أو بمسافة قريبة. ئەگەر هاتوو دەوڵەمەند بوو کێشەی ئەسار و ئیفلاس و ئەمانەی نەبوو و ماڵەکەشی وتی کاکە لێرێ ئەوەیە با بڵێن لە گەڕەکی شەهیدانە بۆ نمونە یان وتی لە خورماڵە یا وتی لە سلێمانیە مەسافەی قەسرە ئەوەندە دوورە ها حجر عليه في أمواله حتى يسلم. هەموو ماڵەکانی حجری ئەخرێتە سەر حتا وەکو ئەو پارە دەفاک تازە بەیع کردوێتی و سیارەیە وەری گرتووە و باشە ئەبێ هەموو حجری ئەخرێتە سەر حتا وەکو تەسلیم پارەکە ئەکا مادام لە مەسافەی قەسر و ئەوانە ئەفەرمێ حتى يسلم. فإن كان بمسافة القصر ئەگەر هاتوو لە بەلەدەکان نییە باشە لە مەسافەی قەسرایە بەڵام ئایا چۆن مەسەن بچین بهێنەوە لە سلێمانی؟ ئێستا کێ بچێ پارەکە بێنە؟ بۆ نمونە لم يكلف البائع الصبر إلى إحضاره. تەکلیف لە بایعەکە ناکرێ وڵا کاکە تەحمل کە تا ئەچمەوە سلێمانی و یێمەوە ئەمانە نە. ئەوەی نا فالأصح له الفسخ ئەتوانێ یەکسەر فەسخی کاتەوە. فإن صبر ئەگەر هاتوو وتی کاکە ئارامەگرم قەیناک ئارامەگرم تا ئەچێ بۆ مێنێ فالحجر كما ذكرنا. حجر ئەخرێتە سەر ماڵەکانی هیچ تەسەڕفێکی ناتوانێت بێ بکات تا حەقی ئەم پیاوە ئەدا. ئەوتان لا واضحە چۆنە؟ سوڕەتەکەی ئەو هەیە. خودی ئەم سیارەیە کە وتم لەگەڵ مەلا بڕوایە. ئەو سیارەکە بۆ نمونە سیارەکەم تەسلیم کردووە. باشە مەلا بڕوا پارەکەی نەداوە. ئەی کوڕە کاکە بۆ پارەکە نادەی؟ ئەڵێ وەڵا پارەم نەما. ئیفلاسم کرد لەم کاتە. ئەو کاتە ئەحکامەکان چۆنە؟ ئەڵێن کاکە ئەو کابرای بایع مەسە من بۆم هەیە فەسی ئەەکەمەوە ئەم مامەڵەی هەڵەوەشێنمەوە ئەو شەرع ئەو حڕێتی داومەت. یان نە ئیفلاسی نەکرد پارەی هەیە پارەکە ئەڵێ لە ماڵەوەیە. ئێ باشە بچۆ پارەکە بێن. یان مەسافەیەکی نزیکە بچۆ بهێنە. باشە حجرە خێ سەر ئەمواڵەکانی هەتا ئەیهێنە. ئەگەر لە مەسافەی قەسرایە دوورە. باشە مەسافەی قەریب نییە مەسە خورماڵ نییە. ئەگەر خورماڵ ئەڵێم بڕۆ بێنە عەربەت ئەڵێم بڕۆ بێنە. نا سلێمان نییە. مەسافەی هەولێرە ئەڵێ پارەکەم لە هەولێرە. ئەو کاتە من بە مەرج نەگیراوە چاوەڕێکەم تا ئەچێ ئەیهێنێ. فەسخی ئەەکەمەوە. ئەگەر چاوەڕێشم کرد حجرە خێرە سەر شتەکانی تا ئەچێ بۆ مێنێ بە ڕۆژێ یێنێ بە دوو ئێنێ. سەیری ئێستا مەکەن سیارە هەیە سەر کابرا ئەڕواوە ئەم جاران بۆیە بە 10 ڕۆژیش نەهاتەوە تا بچێتە هەولێر بێت. واضحە ئەوە؟ ئەگەر بێیتەوە کوڕێ. باشە. وللبائع حبس مبيعه حتى يقبض ثمنه. بایعەکەش بۆی هەیە مەسەن بڵێ کاکە کاکە حجری مەخەنە سەر. بەس شتەکەمی نادەم هەتا پارەکە هەیە. سیارەکە ڕاگیرکەم ڕاستە بەیع کردومانە تا مڵکی تۆیە. بەس ئەم سیارە لای من هەتا وەکو پارەکەم بۆی بۆی هەیە. إن خاف فوته. باشە ئەگەر هات ترسا ئەمەی کرد بلا خلاف بەبێ خلاف دروستە. ئەگەر هات و ترسی ئەوەی نەبوو بفەوتێ یعنی ئەو خەمەی نەبوو ئەو کاتە ئەبێ ئەو بکە. ئەبێ تەسلیمیکە بڕوا ئەو لاوە هەیە بەڵام بۆشی هەیە ئەگەر ینی اختلافی تێ ئایا بۆی هەیە بۆی نییە؟ ئەگەر ترسی نەبوو. ئەگەر ترسی هەبوو ئەوە ببێ اختلاف بۆی هەیە ماڵە سیارەکەی ناداتە حتا پارەکەی بۆ بەس ئەگەر ترسی نەبوو نە. هەیە پێ ئەڵێ هەرە بێ بیداتێ چونکە تازە بەیع کڕیوێتی وی خۆیەتی سیارە. ئاوی بە پارەکە ئەهێنێت تەواو. چونکە ئەسڵ لە مسلمانە فێڵ نییە. ئەسڵ لە مسلمانە ئەو ئەمانەتەیە کە هەیە و کابرا قەرزارە ئەو چێ قەرزەکەی ئەو هات. وإنما الأقوال إذا لم يخف فوته وتنازع في مجرد الابتداء. فەرمی ئەو ئەقوالانەی پێشتر باسمان کرد و ئەوانە لەکوێ ڕوئەدا باسەکە باسی ئەوە نییە ترسی هەبێ لەوەی فەوتێ. بەس منازعیان هەیە کێ لە پێشەوە شتەکە تەسلیم کە. منازع چونکە ئەگەر مەسەلەی خەوفەکە هات ئەم هەیە بۆی هەیە مەسەلەن. بەبێ خیلاف بۆی هەیە نەیداتێ حتا وەکو پارەکە خۆی وەرەگرێ یان ئەو پارەکە نەدا هەتا وەکو شتەکە وەرەگرێ ترسی هەیە احتیمال نەیدات احتیمال من سیارەکە فەوتیانم نەیدەمێ پارەکەی خۆی نادا هەتا نەمدێت ئەو ئەقوالانەی پێشتر باسمان کرا ئەو هەیە وازحە ئەو بابەتەی ئەخیر ئەو بایع ئەتوانێ ئەوەی خۆی حەبس کە و هەموو ئەو قۆلانەش کە پێشتر باسمان کردو باسەکە باسی خەوف نییە باسەکە باسی ئەوەی کێ لە یەکەم جار دەست پێشخەریکە لە تەسلیمی مەبیعەکە شەرع بە کامیان ئەڵێ ئایا مەبیعەکە شتەکەی بایعەکە شتەکەی تەسلیمەکە یا ئەو پارەکە تەسلیمەکە قسە لەمەیە. جاری وایە دوو کەسەکە کاکە کە لە ڕقن ئەم یاڵە تەسلیم نا ئەوڵە تەسلیم ناکەم شەرع کامیان ئیجبارەکە بایعەکە ئیجبارەکە قەولێک مشتەرەکە ئیجبارەکە هەردووکیان ئیجبارەکە بس. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. يا ربي خوای لە گوناهەکانمان ببورە خوای داوات لێ ئەکەین بە کەڕەم و ڕەحمەتی خۆت ئەم دەرسە بکەرە چرایەکی ڕۆشن بۆ ژیانمان چرایەکی ڕۆشن بۆ ناو گۆڕمان. یا ربی خوای بیکەرە مایەی شەفاعەتمان لە ڕۆژی قیامەت یا رب العالمین. صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا أبدا إلى يوم الدين. دعای زۆر بکەن بۆ غەزە بەشکم خوای گەورە إن شاء الله دەروی خێر لە مسلمانان کاتەوە سەرکەوتویان.